شمشاڵەکەت بگرە لێو، ڕووکەینە دەشت و کێسار بۆ سەیرانی باغی سێو، ڕووکەینە دەشت و کێسار بۆ سەیرانی باغی سێو. دەرە بۆت ئای بەس قاسکە قاسک. باشە ئەوەی چونە ئەحمەد، ئەوەی چونە لە پێشی دانە. باشە دار و درەختە چە لە پێش و داناوە بەستە زمانەی کۆرە. وەرە گوناع گوناع، پیاوی چابت کوراوە نابێ خۆ یەکشی لە پێش دێ کاکی خۆ غار دەبێنە. ئەی چاوت لێکە چاو. بەس والله پێما بەس دارن، دار بەس دارن، چاوت لێیە. باشە وەتی هەی خزمەتی ئەوی میلەت و خەڵکەی دەکەی، باشە بۆ خزمەتی ناکەن؟ ها خۆ کارە باش باش باشتەک و پێ بلێم، ئەگە ئەوە نەبێ خۆ خزمەت و پێ ناکرێ. بە ڕاستی و پێ بڵێم، وەرە وەرە وەرە، دەبڕۆ بی بۆ دێ خۆ قەوەت خۆ خۆ. بەسە تو خزمەتی مەت کردووە. دەبخۆ دەی چەندی بەژی کەڵی دەخوا. ئەی چۆن کاچی من، ئەگە خزمەتی نەکەی خزمەتت ناکە چاوی من. ئای چۆن؟ خۆشەویستان، ئەزیزان، خۆشحاڵم ئەو چەلە شاتمەوە خزمەتتان لە بەرنمەیەکی تازە، بەرنامەی ژیانی جاران. هاتوینە دیوی مەرگەی ناحیە جوانەکەی بنگردی. خۆشەویستان، دەمەوێت خزمان بەسەرکەمەوە بزانم ئاڵ و گوزەرانیان چۆنە، ئەویش خزمانی بنگردی جا کەڵە شاعیری لێ هەڵکەوتوونە خزمینە، جا لە بەردەشانی بگرە لە سێوکانێ بگرە. سەفەرێ دیش لە سێوکانێ بوو، جارێ ئەحمەد محەمەلی ماڵاتی دەکا، چاکەم پێ نادرێتەوە، ئەحمەد سێوکانی جاوە کوڕەکەشی قەسابە حوسمە سوورەی قەساب، چۆن نایناسن؟ بابۆڵەی باسکانی ئی هێندەیە. خۆشەویستان، جا دوکانەکەشی بەسەرکەنەوە، قەسابی چاکە و شتی جوان دەکوژیتەوە. خۆشەویستان، ئەزیزان، ڕەگەڵن کەون بۆ نێو خزمانی بنگردی. فەرموو بەختیار بێناس. ئەسیری بەندی داوم، پەپولەی باشکاوم، ناڵای دەمی وەڕام، فیرمیستنت لە چاوم، ناڵای دەمی وەڕام، فیرمیستنت لە چاوم، ناڵای دەمی وەڕام، فیرمیستنت لە چاوم. خۆشەویستان، ئەزیزان، ئێستاش ئەوە کاک فەقێیە، کاک فەقێ ڕی کاک محەممەدی بابەکریە، جا خەڵکی کێ؟ فەقێ بابەکر. ئێ دەمە من دەڵێم فەقێ بابەکر، فەقێ بە نێوی کراوەتەوە کاکی خۆم. کاک فەقێ وەرە وەرە. خۆشەویستان، کاک فەقێ خەڵکی بنگردیە، ناحیەی بنگردی. سلام علیکم. سلام. یاڵڵا کاک فەقێ چۆنی؟ سەلامەتی تەواوە کەیفی؟ جا باپیری ناوی فەقێ بابەکرە، تخوا چۆنی چاکی سەلامەتی بێم زەڕەتی وحاڵت چۆنە باشی؟ وتم هەتا ئەگە بچمە بنگردی نەچمەکەم ماڵە کاک فەقێی وەبزانە نەهاتوومە بنگردی. وەنە بۆ حاڵت چۆنە چاکی بێم زەڕەتی؟ چۆنە؟ لەگەڵ خزم و کەس و کاران چۆنی؟ والله عەیبمان نییە لە خوا بە زیاد بێ، زۆر باشی. خەڵکی بنگردی چۆنە؟ والله عەیبی نییە. خۆشی و ناخۆشی؟ هیچ نەخۆشی هیچ لە گۆڕێ نییە. یەک شت نییە. خەشەی لێ پێم خۆشە. جاوە دوعا فەقێ بابەکریە. حاڵت چۆنە؟ والله زۆر بام، زۆر بەخێن. تۆ چۆنی؟ مەڕ و ماڵاتەکە چۆنە؟ والله لە خوای بەزیاد باش. لە خوای بەزیاد بێ. لە وەڕ چۆنە؟ دەزانم بەخوای پساوی هندی جۆی بکڕی. بەخوای لە وەڕ کەمە، جۆش هەر لە سعری خۆی دانابەزێ. جدێ وەنێ بەهار هاتۆتە پێشێ. ئەخر ماوێت، ماوێت. نا بابە قەرسیلە. جدێ هەر لە نەبوونێ چاترە. ئەی جار نەبوونێ چاترە، بەڵام بەخوای ماوێتی. ئەو ساڵ باشتر لە ساڵانیش. باشە ئەو قەرسیلە هەر بۆ گەنمیت کردووە یانەوە؟ وەڵا بۆ مەڕیە، دوایش بەهارەش دەیدورین بۆ گیاگزرێ. ئەها پێم خۆشە. ئەرێ وەڵا. ئەدێ مەڕەکە زاون؟ بەڵێ زاوە. الحمدلله. باشە زاوە و ئەستێ وەرمان هەیە و ئەستێ ور هەیە. بەرق مردوومان هەیە و ئای هاوارت لە من، پێم ناخۆشی مردوو. هەموو لای هەر دەبن. مەڕەکەت چیان پێ دەلێن؟ وەڵا مەڕی کوردیە. مەڕی کوردی. ما ئێرانیش تێدایە. ئێرانیشی تێدایە. بەڵێ. باشە کامە خۆراگرترە لە بۆ بتوێنێ؟ بۆ بتوێنێ بۆ کنمە وەڵا فەرق ناکە. بۆ مەڕی وڵاتی مە بەس مەڕی ئێرانی بۆ زانێ ئازاترە. ئازاترە. بەرخیشی زیرەکترە. بەرخیشی زیرەکترە. بەڵێ. بۆ نەخۆشیان خۆراگرتن نییە؟ بەخۆی بۆ نەخۆشیەک بابەتە، بەس بۆ قەزیەی بەرخی زووتر هەڵدەستێ و زوو گۆشتیش زیاتر زوو دێتە پێش. خۆشە. ئەدێ مەسەلەن ئێستا کاک فەقێ ئێستا تۆ بەهاران لێرەی ئەدێ هاوینان لە کوێی؟ وەڵا لە پەرێزی دەشتی لە دەشتی. باشە وە کوێستانێک و نیە وەکی بن؟ کوێستان نەماون. کوێستان. نا وەڵا. باشە ئەو شاخانە کوێیان پێ دەڵێن ئێستا بۆ؟ ئەوە سەری کۆلارێ خڕەشکەوتەیە. ئەی ئەوی بەفرەکەی پێوە کوێیە؟ ئەوەی بەفرەکەی پێوە کوریسە. کوریسە. سەری کوریسی بەڵێ. باشە کوێستانە؟ کوێستانە بەڵێ. ئەی بۆشە بۆ کوێستانێکی عەسڵی نیە هەر مام ناوەندیە. مام ناوەندیە. جا با بینە ئێرە وەرە کاک فەقێ چاوی من. باشە مەڕەکەتی زۆر وردن وردە و مەسەلەکە چیە؟ مەڕەکە مەسەلە کزیە گە چکۆلە بوونەوە. ئێ. ئەرێ واللە. بۆ مەڕ بە بە کزیە چکۆڵە دەبنەوە؟ ئای چۆن. ئێ. ئەرێ واللە. ئی وا؟ مەسەلە بێ لەوەڕیە. ئێی هاوارت لە من. ئەرێ واللە. باشە ئەوە ئێرانی نیە کاک حەمەد؟ کاک نا فەقێ. واللە. ئەوە ئێرانیە ئەو ڕەش و بەشە؟ ئەوە بەڵێ. ئەوە دیارە ئێرانیە. ئەوە لە بەرانی کوردیە و دایکی ئێرانیە. دایکی ئێرانیە. بەڵێ. باشە مەسەلەن مەڕ هەبووە دوو بەرخی هەبن؟ ئای زۆری. زۆری هەیە. ئایا سێشی دەبێ. ئەها ئەدی باشە شتێکی دیکەت با پێ بڵێم کاک فەقێ. بەڵێ. باشە ئێستا تۆ بۆ خۆت دەزانی بنگر ناحیەیە. بەڵێ. بۆ مەڕ و ماڵاتی زەحمەت نیە؟ زەحمەتەکەی ئێستا منەوە هۆڵم کردووە وە پشتەوە کەس حەزێت نادەم بڵێ بۆن و بەرام بۆ کەس ناچێ. جا مەبەستەکەی من ئەوەیە مەسەلەن هەبووە تێشی دا لەنێو بەڵام مەڕ ماڵاتیش کەم بووە. ماڵاتیش کەم بووە. ماڵات کەم بووە. ئەها. باشە ئەتوو مەسەلەن مەسەلەن مەڕ ئەگە بتەوێت لە لە بتوێنێ پەرێز و شتی وا مەسەلەن گەرمی بخوا پەنیری دەکەویتێ شیری زیاترە؟ نا وەڵا پەنیری کوێستانێ باشترە. ئەها باشترە. لێرە لە گەرمێنێ هەتا پێسەکەی دەنێری بە نیوەی دی بەتێن دێ ڕوونەکەوە چۆڕێ بەڵام پێس نەماوە ئێستا دەبەیە. وا دەبەیە. دەنا ساڵان پێس بوو. لە پێس. پەنیری لێ دەگرن؟ ئەرێ وەڵا. ئەو پەنیرەی بۆ کوێ دەبەی مەسەلەن؟ ئەو پەنیرە ئێستا هەر بۆ خەڵک بۆ خواردنی خۆی دەکات دەنا وەک ئێستا هەر بە ماسی دەیفرۆشێ. تخوا. وەک ساڵان نەماوە پێستە پەنیران داگرێ خەڵک. ئەوە نەماوە. مەڕداری لێرە زیاتر بۆ بۆ شیرەکەیە بۆ پەنیری نیە. بەس بۆ شیرەکەیە. بۆ شیرەکەیە. وەڵا لێرە زۆر خەڵک پیشەی فرۆشتن نیە وەکو دەشتی هەولێرە باشترە ماست و پەنیری. ڕاست دەکەی. لێرە زۆر پیشەی دۆشین نیە. ڕاست دەکەی. ئەمە شتێکی دیکەم بیستوە مەسەلەن بۆ نمونە لە لە ڕانیە ئەو دوکاندارانەی کە زیاتر ماست و پەنیری دەفرۆشن دەڵێن ماستەکە ئی ئی بەری مەرگەیە. دیارە بەری مەرگی بەری مەرگەی ماستەکەی بەنێوبانگە. ئەخ بەری مەرگەی وەکوو بنگردە، سۆفیانە، قەرتەبە مەنداوەیە. ڕاست دەکەی. ئەوانە شارەستێنە بەڵام شارەستێن کەمی دەگاتە ڕانیە ئەوانە. ڕاستە وا. ئەوانە مەڕدارن بە زۆری. وایە. کاک فەقی. بەڵێ. باشە وە تاژی شیرێن دەزانی؟ ئای چۆن. چاو چاو. ئەرێ وەڵڵا و تاژیە. جا با بێینەوە سەر ئا ماسە مادام تاژیم دی دیارە ڕاوچیشی هەیە. هەیەتی. ونیە؟ بەڵێ. باسە زیاتر چی هەیە مەسەلەن دەشتی مەرگەی؟ وەڵا ئێستا دەشتی مەرگەی کەروێشک کەم بووە. کەروێشک کەم. ئارێ وەڵا ئەوەی زۆریەکەی چەقەڵ و ڕێویە. ئای هاوار. ئارێ وەڵا ئەگەر ساڵان ئەگەر ساڵان جارێک ترەکی با ئێستا دوو جار ترەکی بەهۆی ئەو مریشکە مردووانەوە. ئای قوڕم مەسەر. مریشکە مردێن دە زۆرە. وا. ئێستا ئەو ئەمە ڕاو دەکەن. چێنە؟ مەسەلەن چەقەڵ و. نا وەڵا چەقەڵ و شتی هەر ڕاو دەکەین بۆ نا لەگەڵ ئەو ڕای مەش دەکەن چونکە ئەگەر تو مریشک و شتی وای خواردەوە ڕاوت دەکا. وەڵا ئەرێ وەڵا. جا مەبەستەکەی من لەوەیە. هەر بۆ نێو دێش سەلامەترە ئێستا تێرن زۆر ڕێ و چەقەڵ ناتە نێو شاری. لەبەرئەوەی هەر شیوش دیگەی پڕ لە مریشکە مردووە. ڕاست دەکەی. باشە شتێکی دیکەت با پێ بلێم. خەڵکی بنگردی مەسەلەن خزمەتیەکە و چۆنە؟ وەڵا لە خوای بەزەیی. وە قەدیم ماون. هەر عەیبی نیە. ئەی هاوار. نا وەڵا لە خوا بەزەیی. ئەی مەسەلەن کەس و هەیە مەسەلەن. قەدیم هەر وەک قەدیم نامێنی. ئەها وا. لەبەرئەوەی پیاوی بە تەمەن نەماوە ئێستا کوا ئەو زروفە ماوە هاتوچۆ کەم بووە. وا. کوڕە ڕوعم کەم بووە. ئەی هاوار. خەڵک ئێستا زۆر. لێرەش ڕووی داوە؟ ها لە هەمووی. ئای قوڕم وەسەر سەری دانە. بە حامە بە حامە شتانە. ڕاستە وا. جا من چیدی کاتت ناگرم مەرەکەت وا بەرەو سەرێ دەڕوا با من دەستە نێو پەرێزان با زەڕێ نەدا ونەبوو جا من بە خوات دەسپێرم. لەم دەشت و لەم کێوانە بە سۆزی دڵ بخوێنین ئەم بەسەو ئەم دیلانە بە سۆزی دڵ بخوێنین ئەم بەستەو ئەم دیلانە. ئەسیری بەندی داوم پولەی باو شکاوم ناڵای دەمی وەڕانە فیستنت لە چاوم ئەسیری بەندی داوم پەپولەی باو شکاوم ناڵای دەمی وەڕانە فیستنت لە چاوم. وەرە هۆ وەرە هۆ باوەستن دە بە چاوانی مرم وەرە ڕمبازی بەسە چاوی من وەرن دەبەر و دەمرم وەرن بەخێرێنەوە بەخێرێنەوە ئەحواڵ چۆنە ڕاوەکە چۆن بوو کوڕە ڕاوەستن دەبەر بابوو مرم تخوا بەخێرێ وەرە کاکە وەرە بەخێرێنەوە ئەحواڵت چۆنە چاشی سەلامەتی تەوا بەکەیفی ئەتو چۆنی پیاو ناعری بێتە پەنات وەرە وەعزو چۆنە چاکن سەلامەتن ڕاوەکەن چ بووە چ گرتووە بەنیوەی بەنیوەی هیچ نەماوە وا بەڕاستە ئەرێ گیان چۆنی سەلامەت بیار خۆ باش سپاس سەلامەتی بەختیار بێناسیەکە دەزای ناشی نەبسوڕێ بابی من لەگەڵم بسوڕێن خۆشەویستان ئەزیزان دیارە لە لە ناحیەی بنگردێ ڕمبازی و شتی وا هەبوو ئەوڕۆ ویستم بە سەردانێک سەردانیان بکەم پێم خۆش بوو با پاروم لێ نەدا پاروم لێدا دەبرت دەمرم تازە گەنج و لاوم دەمەوێ پێ و بناسێنم ئەوە کاک شێروانە ئەوڕۆ ڕاوێکی کردووە پێم وایە دەڵێن سێ چوار کەروێشکیشی گرتووە نەرگرتون کەروێشک نەماوە کەروێشک ئەدێ بدە بۆ داگوت گرتویانە ئەدێ بابێمەوە ئەولا ئەدێ ئیسمی شەریفت چۆمان کاک چۆمان چۆمان ناوێکی خۆشە دیارە لەولا لە داخۆ بووە ونە بوو ئادە بەرچاوانت برم کاک شێروان بەڵێ خۆشەویستان شێروان دەنگی خۆشە دەمێ بسوڕین بڕەکی دی وەرن دەبەرو دەمرم وەرن ڕەگەڵم کەون ئەمما ئاگاو لێ بم باشە وەرن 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 چاوی من وەرن چاوی من ئەوە فەزڵی خوای گەورەیە من ئێستا لە نێو ئان دوو شێرە ئەسپانە داما شێروان ئەوە گۆرانیەکن بۆ دەڵێ خۆشەویستان گوێی لێ ڕاگرن گوێ. عشقی جوانیت وای لێ کردم دنیا و خەیاڵی لێ بردم لە تەمەنی نێو گەنجیمدا ڕیسوای هەردوو دنیای کردم لە تەمەنی نێو گەنجمدا ڕیسوای هەردوو دنیای کردم کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم تازە دنیای من وایە من بریندارم ئەو کات مردم. ئای بەخێرێوە دەست و چاوت خۆش بێ دەمەوێ کاک شێروان شتێکت لێ بپرسم بزانم ئەتوو لە کەنگێوە ئەسپ سواری؟ وەڵڵایی لە دە ساڵیەوە ئەوای هەر ئەسپما هەبوون و ئەسپت هەبوو؟ ئارە وەڵا خۆشم ویستوون. خۆشت ویستوون. بەڵێ. یانی ئەشقێکت بۆ هەیە لە بۆ. ئارە وەڵا. جا دەڵێن ئەسپیش بە وەفایە. وەڵا وا. ئەوە ئێستا ئەوە ئەسپە یان ماینە؟ وەڵا ئەسپە. ئەسپە ئەوە چەند ساڵە؟ وەڵا هەشت حەوت. حەوت ساڵە. بەڵێ. ئەوە زیاتر گەورە دەبێ یان هەر خۆ دەبێ؟ ئارە وەڵا. گەورەتر دەبێ. بەڵێ. ئێستا مەسەلەن من بۆ نموونە گەر بیفرۆشی ئەوە چەندی دەکا؟ وەڵا ملوێن و 700 و 800 ئەوا دەکا. ملوێن و 700 دەکا. ئارە وەڵا. باشە ئەوە زیاتر بۆ بەخێوکردنە یان بۆ باریش هەیە؟ وەڵای ئیوە قاچاغی پێ دەکەی ئیوە هەر بۆ وەڕزی خۆی ڕایدەگری. ئێستا تۆ بۆ چت ڕاگرتووە؟ هەر بۆ وەڵا هەر بۆ سوار بوونی. سوار بوونی. ئارە وەڕزی خۆت. خۆشەویستیت بۆی هەیە. ئارە وەڵا. چاوی منی. سلامەت بێ. خۆشەویستان ئەوەش چۆمانە. چۆمان کەسێکی بەخیرەتە کەس نەدەوێرا سواری ئەوە وەسفە شێتەی بێ ئەمما چۆمان سوار بووە چۆمان گیان بەخێرێەوە داوای لێبوردنم هەیە ئەو ڕۆکینێ سواری ئەسپی بووی لەبەر خاتری ما خزمەتتان ئاگات لەمە بێ دەبەرێتم لای بەلەوێ چاوی من لای بەلەوێ لا لای بەلەوێ کوڕە لای بەلەوێ بابم با نەخورێ پیاو نازانێ ئێستا وەلە چی دەگێڕیەوەی بۆت بێم کوڕە لای بلێوی شێرەی دەبەرت منم لای بلێوی خۆ بکەومە بەردەستانی نامهێڵی ئەوەی کێ ئەو سارە ئەوەی کێوە تخوا بەڕاستە زەلامان دەگریت فەقیرن کوڕە فەقیری چ چاوت لەسەری دڵی شۆفڵە لە مێژە داکراوە تخوا بەڕاستە وەڕەز بۆ کوڕە لای بەلێرە لای بەلێرە کوڕە لای بەلێرە لا ئەیوەسە باشە دەکێ بمخوا ئەهی. بەخوا ناوم بەرنامەکەی بکە ئەوڕۆ. بەو قورعانەی ناڵی چاویت لێکە چاو کورە لام بەلێ بێ لا ماڵ بخەریانە بێرێ واللە چۆمان گیان بەڵێ ئاگاکەت لە من بێ ئاگام لێ هەرەکە خۆم هاویشتا ئاسپی بم فڕێنە خەمم چاوت نەبێ، لێ ها نەبێ. دەڵێ شۆفڵا ماشەڵڵای خەمم لێ بێ. نەبێ. چۆمان گیان بەڵێ. ئەتوو لە کەنجەوە لە ئەسپ تەمەنی سواری؟ 11 ساڵیەوە 11 ساڵیەوە بەڵێ. بە چ خەریکی ڕۆژانە وەڵڵاهی شوانم شوانی لە بەڵێ کوێ وەڵا هەر لێرە لەو شوانی لێن چۆمان. باری عەبدوڵڵای مامە قالەی. تخوا بەڕاستە هەر خزمن دەگەڵ. وەڵای خزم نیم بەڵام تێکەڵاویمان هەیە و. کورە هات خاڵە وی. کوڕم وەسەر سەری دانە کراوە. وەرە وەلا ئەخەن وەلا ماڵ و بەقوڕێ نەگرێ وەلا خەن وەلا بیگرەوە ئەی ئەی چۆمان کورە لای بەرە بەرە کورە لای باشەوە باشەوە شێروانەوە سەیان شۆفڵا بەخوای باوکم و زەلامی دەخوا. ئەرێ وەڵا چۆمان گیان؟ بەڵێ. پیاو وەڵاهی ناوێری لەبەر ئەو قسەیەی ها؟ کورە فەقیرە خەم باشە ئەوە هەموو دە 12 سێی بۆ چن ئاخر بۆ چن و ئەو دوا 12 سێ ماڵ و خەرانە بێرەوە. وەرزی دڵی خۆمان. جا باشە بۆ باشە ئەتوو بۆ تێنا بمخوا؟ نا نا نا. ماڵت بە قوڕێ نەگرێرێ وەڵا. خاڵە دە بۆ مەڕیش لازمە. ئەجا خۆ لازمە ئەمما سامیشی هەیە کاکە. نەدیوە سەری ئیوا نەدیوە سەری هیوا ئای خۆ بابم ئەمەش وە دەزانێ کورە ئەوەی کوڕە خۆ زراوی تێدا نەماوە ئەحمەد زراوی تێدا نەماوە وەڵڵا ئەی کاکی خۆم بەڵێ. ئەرێ لە کوێم لێ پرسیوی من نازانم. وەڵڵا نازانم. ها؟ لە شوانیەکەی ئا، دا لە بووین. شوانیەکەی. چەند دەبێ شوانی؟ وەڵڵاهی لە تەمەنی حەوت هەشت ساڵیەوە ئا، شوانم. تا چەندی چت خوێندوە؟ تا پۆلی نۆ. تا پۆلی نۆ. جا بە گوێرەی ئەوەی شوانی دەنگیشت لەوانەیە خۆش بێ. وەڵڵاهی دەنگم خۆش نیە. ئای هاوار. نا بەخوا. ئەدێ مەسەلەن چ بیرەوەرێکی ناخۆشت هەیە لەگەڵ شوانیەدا مەسەلەن مارکوژەک، عەزیاک. وەڵڵاهی شوانی بۆ خۆی هەموو ڕۆژەکت بیرەوەری ناخۆشە. ئەرە بەخوای. مار مەسەلەن لێ هەڵکەوتووە بیکوژی؟ وەڵڵاهی جا مار مار هەر بە تاپڕە دایان کوژم خۆیان پێوە عەزەت نەدەن. ئا خۆشەویستان ئەوە بە سوعبەت وا دەڵێ مار و شتی وا ناکوژی نە تاپڕیشی هەیە و نە ماریشی دیوە ئەوە هەر لە بۆ خۆشیە خۆ هەڵدەنێتەوە وە دەزانێ نایناسم ئای کەڵە ئەرێ وەڵا جا من بە جێو دێڵم. ئێ لە خزمەت ئەو خۆ ئیشت پێویست نیە. کورە نەوەڵڵا. دێ ئەسپەکەی نافرۆشی؟ ئەسپەکە وەڵڵاهی ئەوەی خۆم نیە. ئادێ ئەوە چەند ساڵە وەکی بزانین؟ وەڵڵاهی ئەوە تەقریبەن خۆی لەوانەیە لە دە ساڵی دا بێ. لە دە ساڵی. باشە عومری ئەسپی چەندە؟ وەڵڵاهی بە ئەسپ کەوتووە. دەی. بە خزمەت کەوتووە. ئێ. ئەسپ بەخوای خزمەتی باش بێ تا 25 27 ساڵی دەڕوا. 27 ساڵی دەڕوا. ئارە وەڵڵا. وەڵڵاهی پێم خۆشە زانیم. خۆ خۆشەویستان ئەزیزان لەوانەیە نەوزانی بێ داخوا ئەسپ چەند ساڵی دەژیت. ئەدێ قەلەڕەش چەند ساڵی دەژیت؟ وەڵڵاهی قەلەڕەش دەڵێن بە 40 ساڵی باڕە جا نازانم. ئاخ ڕوومە سەر سەری دانەکراوە. دەوەڵا ئەحمەدە ڕێجەمێکە وا عومری وانەیشی هەیە قەلەڕەشی هەیە. نەبۆ؟ وەڵڵاهی جا دەشبی. جا من بەجێو دێڵم با ڕاو نەگرم هەڕۆ ڕاوەکەی بکەن و ئێوارێش وەگەڕێن باشە؟ ئینشەڵڵا، ئەمما ئینشەڵڵا. بەدەست بەدەست بەتاڵی نا. ئینشەڵڵا. باشە؟ چاوی من دەبڕۆن خواو دەگەڵ بێ. دەبڕۆ کوا سێیەکە؟ چۆمان؟ کوا؟ کورە خۆ سێیەکە هات کورەکە هات بۆ خاتی بی. کورە ناوەست کورە ناوەست بۆ خاتی بی خەم پێی. کورە ناوەست. ئەی ئەی ئەی. کورە ئەوە هێناتەوە؟ ولا ئاخە ولا. خەرە ولا کورە لا کورە ولا. شەوان لەگەڵ گەلاوێژ ئەکەومە سەر وتوێژ جلوەی جوانی سەد شیعرە بۆ ئەمنی گۆرانی بێژ جلوەی جوانی سەد شیعرە بۆ ئەمنی گۆرانی بێژ. دەسە شوانە چ جوانە لەم دەشت و لەم کێوانەم بە سۆزی دڵ بخوێنین ئەم بەستەوە ئەم دیلانە دەسا شوانە چەند جوانە لەم دەشت و لەم کێوانە بە سۆزی دڵ بخوێنین ئەم بەستەوە ئەم دیلانە. خۆشەویستانی گیرانەوە ماڵە کاکی وا دەمەوێ ئەوانیش بەسەر کەینەوە بەڵام ماشەڵا هێندی دم بۆر لێنە دم بۆر ئێستا وە چوو دەوێ کاکە وەچە کوڕە میوانە میوان ماڵ و خەرانە بێرە وڵا کوڕە ڕاوەستن پیاوی چابن ڕۆ ڕاوەستن خۆشەویستانەوە کاکی وا بەخێری ئەحواڵت چۆنە چاکی سەلامەتی وەعزت چۆنە دەتوەرە با پێت بڵم دەوەرە ئێرە وەرە کاکە باشە تو هەموو غەمە چەند داتناون باشەوە ئەوە سەیدە کوێن دەبەر چاوت مرم ئەوە توڵن ئەوە ئیدە کوێنەوانە و خڕت وەڵای دەرچە خۆمن تخوا بەڕا ئەدێ بۆ ئاوردن ئەجا ئەو ئاوردنەوە هەر دوو مانگی سێ مانگن تخوا بەڕاستە دڕن هەر تا بڵێ دڕن ئای بەس هاوار تا ئاسە بەرم نەداون ئێ هەر لەو عەوشەیدان تخوا ئەرە باشەوە وەڵا، ئەوە ئەوەش زا داشیانە. ئەوە زان ناکەی نا وەڵا خوا بەڕاستە دەوەرە دەگەڵم وەرە کاکە خۆشەویستان ئەزیزانەوە کاکی وایە خەڵکی بنگردیا پێم خۆ کاکاوات ئا کاکاواتە کوڕ ناومە لە بی دەچنەوە زاتی خۆی نازم ئەوڕۆ تێکەڵی دەکەی ئەوڕۆ کا ئەوە ئەوڕۆ هاتوینە ماڵە کاک ئاواتی پێم خۆش بوو بەسەری کەینەوە دیارە کاکاوات ماڵی لە بنگردیا یاخوا بەخێرن. پێم خۆش بوو سەردانێکی بنگردی بکەین بەڕاستیت پێ بلێم خەڵکی بنگرتی خزم دۆستن میوان دۆستن هەر وەبەر نەدەکەوتین ماشەڵڵای لێبێ هەموو هەچی دێن گەیشتێ دیگو فەرموون دەبا بڕۆین. خۆشەویستن. وەرە وەرە دەبەرت مرم. علەیە؟ ئا حلەیە کاکە دەڵێ علەیە. خۆشەویستان ئەزیزان دیارە ماڵێ کاکی گەورە مەولودیان خوێندۆتەوە دیری خزمیان هەموو بەسەر کردوونەوە. سەلا پورێ خۆ دەوەلە هەی دەوەرە و دەسعێ بە سەوزای مرم داوەرە. دەوەرە دەورە وەرە لا ماڵت با قڕێ نەگرێرە وەڵا سەلام من حەلێکم تخوا چۆنی پورێ خۆم چاکی سەلامەتی چۆنی خوشکێ چاکە سەلامەتن بێم زارەتن عەقرەبی ماشەڵڵا و لێ بێ ئەهۆ چەندیشی کەڵەنە وەعزو چۆنە ئەوە ئەوڕۆ مەولود و خوێندۆتەوە بەخوای پێم خۆشە ئەوە دەوەرەولا وەرەولا کورە دەوەرەولا وەرەولا داخۆمەرەولا دەبەرت مرم ئەوە چت کردووە ئێ دادەی خۆشەویستان ئەزیزان ئەوە کاوڕیان بەسەر ناوە ئا کورە ئاگات لێ بێ ئاگا ماڵت خەرانە بێرێ وەڵا ئەوە مەولودیان خوێن خوشکە وەرەولا وەرن وەرن دەی وەرن با دەرکەون دەی ئەوە مەولودیان خوێندۆتەوە خزمیان هەموو وەسەر کردوونەوە ئەمەش پێن خۆش بوو سەردانێکیان بکەین وەکو دەستوری قەدیم وەکو ژیانی جاران مەسەلەن شتیان بە داران لێ ناوە ئیدی خزم و کەسوکاریان لێ ناون داو مەجەڵە شەڵدەوە ئەوە کی هەبوو ئەوە شلەیە ژنە فاسۆلیا فاسۆلیا ئەدێ ئەوە چیە ئەوە شەر گۆشتە ئاه وەڵی پێم خۆشە دادەی ئەوە چیە کابان بووە وا بەڕاستە نێوی چیە خاتوونە خان ئەوە بە نێو نەنکی خۆش کراوەتەوە خاتوون منە بۆ دادێ ئەوە چیە دەولا ئەوە ئەوە سەعاسەن هەستاون لە ئەوە شلەی قەسیە چاو لێ بن خۆشەویستان گوێ ڕاک جا لەو قەسیەی بخۆی ئۆهۆ چەندیکی کەڵەنە خۆماڵیا ئەوە خزمو بەسەرکردونەوە ئای پێم خۆشە مەولودەکە چاکە ئینشاءاللە خوای قبوڵ دەکات الحمدلله ئەوە لەمێژە کاکە فەقێ ئەوە دەبەر چاوانە وەرە خوارە وەرە خۆراوە چاو سەربانت بۆ کرد وێستا پوری خۆم دات و بە ئەوە بابێ مێرە دانیشم وەرێرە وەرێرە دانیشە وەرە وەرێرە دانیشە وەرە دانیشتی پێم خۆشە خاتون خان وەرە ولا دانیشە وەرە ولا توش وەرە پشتێم لێ بگرە پشتێ ماڵ و خەرانە بێ یاخوا ئەوە کی هەبوو کەوکی هەکچە واللهی هەر دەوەرنەوە لا وەرن وەرن دانیشن وەرن دەی ئەوە کچ چێ پێ مەکەنە ماوە ماشەڵا هەر پێ دەکەنی وە چ چۆتەوە دەی وەرنێرە وەرنێرە ئەو دوو خوشکن ئەوە خێزانێت وە ئەوە نەوەتن کامە خێزان ئەوە دێ لە بۆ ناپێشێ خوشکی وەڵا دەڵێ شالای خوشکە شەر بێ زۆر بەبی دەچی هاینی دەڵێ شالای ئەرێ قەناعەتم پێ بکە پورێ خۆم بەڵێ ئەوە بووکتە تا چەند لێ ڕازی وەڵا حەیبی نیە. عەیبی نیە. نەوەڵا. ئێ بۆ ئیش و کاران چۆنە؟ وەڵا هێک حەیبی نیە. ئا ئەتۆ لەگەڵ کوڕەکەتی یان ماڵە خۆت جوێیە؟ هەر لەگەڵ ویم. تخوا بەڕاستە. بەڵێ. ماڵە کوش خۆشەویستە. بەڵێ. ئەوە کوڕی گچکەتە یانی گەورەکە؟ وەڵا گچکەکەیە. واقعە گەورەترە؟ ناوەڵا حەیدەر لە هەمان گەورەترە. حەیدەر ئەوە لە کوێیە؟ حەیدەر لە کوێیە؟ وەڵا ماڵیان لەو خوارەیە. تخوا بەڕاستە. بەڵێ. کوڕەکان ئێستا من داکم جیاوازیم پێ دەکا بە کوڕەکان. بۆ؟ وەڵڵاهی قەناعەتم پێ بکە ئەمن ئەمنی لە هەمان ناخۆشتر دەوێ. بۆ؟ وەڵڵاهی نازانم باشە دەبێ ئێستا ڕەوا باشە نییە نی. باشە تو باش نەکرد پێ بڵێم بەڵێ. باشە داک بەڵێ. نابێ بۆ ئەولادەکان بەڵێ. بۆ ئەولادەکان وەکەک بێ بەڵێ. نابێ آ. فەرق و جیاوازیان پێ بکەی فەرقیان نییە. لەبەر ئەوەی ئەتوو ئەگە فەرقت بە ئەولادان کرد پێما ئەولاد خەراپ دەبێ. ئەولاد ئەگەر چاک بێ فەرقیان نییە. وەنیە؟ بەرێ وەڵا. ئەرێ دەدێ بۆ تاعەتێ چۆنی؟ وەڵا یەک حەیب نی لە خوای بەس زیاد بێ خوایە. بێ نوێژێ بەیانیانیش دەکەی. بەڵێ. الحمدللە. وەڵا شکر. ئەدێ شتێکی دیکە ئێستا ئەوڕۆ خواردنی کوردەواریت لێ نەناوە تا چەند خواندی کوردەوارەکان پەرە پێ دەدرێت لە ناحیەی بنگردی؟ وەڵا شکر هەر وەک جاران پەرەی ئارێ. ئێستا تو خواردنە کوردەوارەکان چت وەبیر ماوە؟ وەڵا ئەوە نییە لە پێش چاوانتە. کوردەواری مەسەلەن بۆ نموونە کەشک و ڕۆنە و نسکێنێ دا ئێستا وەڵا خەڵک کەم لێ دەنێشتێ. کەنگ ئەرێ شتێکی دیکەت با لێ پرسم ئەمن ئەوەم هەر لێ بیر چۆتەوە تا چەند کەنگری هەیە کەنگر ئەو دەشت و بەرەی بنگردی؟ کەنگری زۆرە. کەنگری زۆرە. هەموو هەیە دێتە یانی کەنگری هەیە. ئای مامە. ئەرێ وەڵا کەنگری زۆرە. هەمووی دێتە ئەو مەنتیقەی مە. ئێ باشە وا هەبووە مەسەلەن خەڵکی بنگردی بستە کەنگران و بۆ فرۆشتنی؟ ئای هەشە و هەیە بۆ خواردنی خۆی دەچێ دەنا ئیکە بە زۆری ئیلاوە دێن بۆ فرۆشتنی. باشە کەنگر سەری هەڵداوە ئێستا؟ ئێستا وەڵا ڕەنبێ بە هەستەم لە قۆڵکان دەیدابێ دەنا نا. ماوێتی. ئەی چۆن ماوێتی. ئێ پێم خۆشە وەڵاهی ئەگەر ماوێتی. پاش ماوێشکە دەبێ. ناوی خوای لێ بینی. الحمدللە. دەمەوێ شتێکت پێ بڵێم ئەدێ دەستە خوشکت ماون لێرە؟ کۆکە مردوون. مردوونە. هەموو مردوون. ئەدێ خزماتی چۆنە لێرە؟ وەڵا حەیبی نییە لە خوای بەس زیاد بێ. الحمدللە الحمدللە. هەموو باشن. الحمدللە. لە خوای بەس زیاد بێ خوای. لێم مەگرە ئیوا با بڕوا. لەگەڵی شوکاری چۆنی؟ چ باز بێ؟ تۆپی ئێرانێ نا مشکیلەی نیە هەر وێن نەکەوی تەواوە. خوشکێ هەتا چەند خواردنە کوردەوارەکان پەرەی پێ دەدرێ لێرە؟ ئەتوو خواردنە کوردەوارەکان چ دەزانی؟ وەڵا داک دۆ کەشکە و دۆ کەشکە ئەو جۆرە شتانە لە دەین جا جارە. خۆ پێ قایل دەکەن منداڵەکان بۆ خواردنانە؟ نا وەڵا ئەو دێ شتێشکان بۆ عازر کە. خوا بەراستە؟ ئەرێ ئێستا کوا ئەو خواردنانە دەخۆن. ئەدێ دەگەڵ خەسوو چۆنی؟ وەڵا دا باشین. وەڵا وەکی لێک نزیک بوونەوە یەکدی خۆش دەوێ وەڵای خەسووە دا لە جێی دا قەناعەتم پێ بکە بدیا با داکێ من بە دا چ بکەم دا وەڵا داکەکەت هەیە دەبێ دەبێ هەر براین براین ماڵ خەرانی بێرێ وەڵا دا ئەوە خوشکەشی دا. بەڵێ. خوشکێ ئەتوو چۆنی؟ وەڵا باشم خۆش بێ سەلامەت بی خوا. هەتا چەند خوا دە کوریوارەکان دەزانی؟ وەڵا هەموو نەوەکان دەزانم. ئارە وەڵای تڕخێنە و گەنمە کوتا و دۆکەشک و ئارێ وەڵا کارد و گەنمە کوتا و شتانە هەموو. هەمووان دەزانم. ئارێ وەڵا. ئەدێ ئەو ماڵ لە کوێیە؟ ئەمن لە ڕانیەم. ئارێ وەڵا ساتوینە بکن داکم. ئای پێم خۆشە. ئارێ وەڵا. خۆشەویستە خوش بێ. ئارێ وەڵا. بەخوای با خوشێک وەکو دایکێ. ئارێ وەڵا. ئەدێ وانەیە کە ئەتوش هەر بەو بۆ مەولودێوە. بەڵێ بەڵێ. وەڵای پێم خۆشە. بەڵێ. لە ڕانیەوە هاتوو. بەڵێ. گوند خۆشتر نیە لە شار؟ بەرێ وەڵا سەدقات. وەڵا دەزانم. ئارێ وەڵا. لەوێش خزم و کەس خزم و کەس و کار و لەوێش هەنە یان هەر لێرەن؟ وەڵا بە زۆری لێرە هەمان. لێرە هەن. بەڵێ دێینەوە ئێرە هەموومان. ئەگەر دێیەوە ئێرە سەردانی دەستە خوشک و بەڵێ خزمان دەکەی؟ بەڵێ سێ خوشکین لەو بەر یەکسێکمان دێینەوە کن داکم. هەمووتان دێنەوە بەڵێ. کن داکم. ئەدێ خزم و کەس و کاران بەسەر ناکەنەوە؟ بەرێ وەڵا دەچینە کن هەمووان ئەوان دێن. خوا. ئارێ وەڵا. پێ یەکدی خۆش دەبێ؟ بەڵێ بەڵێ. یادەوەری خۆش وێ مەسەلەن ئارێ وەڵا بەڵێ. منداڵیەتێ ونە بۆ؟ ئارێ وەڵا. دەستە خوشکتانە لێرە؟ بەڵێ چۆنەوە هەموو ئی کچی برام هەموو وەک برادەناوانی وەک ئەوەی واین. پێم خۆشە. کی ئەم گۆرانیکی بۆ دەڵێت و ها؟ ئافەرم جا ڕاوەسێ با ئەوەی بێنمە ئێرە جا گۆرانێکی خۆشم بۆ بڵێ دەی. زستان نەما بەهار هات. ڕاست دەکا. خۆشی بۆ گوند و شار هات. بلبل گەی بە مرادی دەخوێنێ بە ئازادی. پەپوولە لەم چڵ بۆ ئەم چڵ جوانە ئەم چاو گەشتە بەڕاستی وەک بەهەشتە. تخوا چەپڵەکی لێ بۆ لێدەن خێرو دەگاتێ ماڵو خەلارم بێرێ وەڵا ئەوەتا چاو ڕەش ئەوە چێ دەڵێ هەویرت شێلاوە نوچاوت با سپی بوون سپی نەخەی بێ دەوێ نە بڕۆ لای بڕۆ لای سپیاوت دەخۆداوە یەکی کەڵێ چەندێکی کەڵێ سپیاوت دەخۆدا لێوەکەشی سوور کردوونە خزمینە دادەی گۆرانێکی خۆشم بۆ بڵێ. گیزە گیزە من هەنگم باڵدارێکی بێدەنگم ئەفڕم لەو چڵ بۆ ئەم چڵ تا ژیرم دەست کەوێ. ئەوە لە بۆ پێدەکەنی دە وەرە توش بڵێ دە وەرە ئێرە لاچوو لاچوو نەکەویە دەوێ دە وەرە ولا چێ فاتمەی ئیدە تو نا حای حای دەبەر وەڵا میوەجاتەکە هەموو گرتن خزمینە ئەه ئەتو گۆرانێکی خۆشم بۆ بڵێ. پەرتوک پەرتوک خۆت دەربێنە وریا بە مەیدڕێنە ناوی خودای لێ بێنە پیت و وشەی بخوێنە کە پیت ڕستکەی بۆ وشە ئەوا ئایندەت گەشە کە وشەت کرد بە ڕستار ئەوا هیوا مەبە. هەی حافرم ئەو پۆلی چەندی هەنا ئەوانە کەرمی هەنار پۆلی دوو. پرتەقاڵ پرتەقاڵە ئاسوودە خان. پۆلی دوو. ئافەرم تا چەند لە مامۆستاکان ڕازی؟ خۆشت دەوێن؟ بەڵێ. ئای پێم خۆشە مامۆستای وانەت خۆش دەوێت دەزانم. منیا ئافەرم ئەدێ تو پۆلی چەندی؟ دوو. ئای حافەرم ئەدێ تو پۆلی چەندی؟ حەوت؟ پۆلی حەوتە ئەوە ئەوە کاڵەکە هەرمەیە کامانە؟ هەرمێ خان هەرمێ خان گۆرانێکم بۆ بڵێ دەی مام خۆت دەی مام خۆت نازانی دە باشە خۆشەویستان ئەزیزانە من ئەو چاوگەشانە بەجێ دێڵم پوری خۆم لەسەر ئیزن ئا کوا ئایا توش هاتووی یاڕەبی کی هەیە تو ئایندە یاڕەبی ئایندێکی جوانت بێتە پێشێ دە وەرە دەی گۆرانێکی بۆ مامی خۆ بڵێ. پەپوولە پەپوولە جوان ڕازاوەی سووکی باڵەخشاو تۆ کەی هاتی بۆ لامان بەخێر هاتی سەرچاومان. ئای ئافەرین ماچێکشم لێیە دەبەرێت مرۆ ئەوە نیش فرتەقاڵە هۆش فرتەقاڵە یان هەرمەیە گێلاسە کوا ئەدی ئەوی دەدی ئەنەناس کێ هەیە ئەنەناس ئەنەناس وەرە ئەنەناس وەرە وەرە دای وەرە ئەو لە جوانەشیان لەبەرن وەرە ئێی وەرە گیان وەرە ئەتو ئەنەناسی جیهان ئای قڕمە سەر سەری دانەکرا دەتوش گۆرانێکم بۆ بڵێ. پەرتوک پەرتوکی خۆت دەربێنە وریا بە و مەیدڕێنە ناوی خودای لێ بێنە پیت و شا بخوێنە کە وشەت کرد بە ڕستە ئەوە هیوا و مەبەستە. یاڕەبی ئاوەدان بێ ئەو وڵاتە دەبڕۆ ئایندە خان دەبڕۆ دەی ئیشاڵا ئایندەن خۆش دەبێ و بە شادی و خۆشی تێپەڕی دەکەی. خاجێ وەرە وەرە توش وەرە کچێ وەرە تو وەرە وەرە تو دەڵێمە تو کچێ وەرە خاتوون ئای ئاهێ هەموو هەر نێویان خاتوون و ماتوونن دە وەرە ولا وەرە ولا وەرە ئێرە دانیشە ئەی کوڕە نەکەوێ دە فاسۆلیان. ئەتوو ناوت چیە؟ لیندا. ئای قوڕم بەسەر سەری دانە کراوە لیندا وەڵڵاهی ناوێکی خۆشت لێیە ئەتوو پۆلی چەندی؟ پێنج. ئای ئافەرم لە ماڵ و لێرە یان لە شاری؟ ئا لە شاری. بە شارت پێ خۆشە؟ بەڵێ وەڵا ئێرەم پێ خۆشترە. ئێرەت پێ خۆشە ئێرە دێ وەنێ مەزە لە پاسۆلیان لێ بۆ لێی ناوی ماڵت خەرانە بێرێ وەڵا ئەتوێ کن نەنکێ؟ بەڵێ. خۆشت دەوێ؟ بەڵێ. ئای پێم خۆشە ئەدێ تو گۆرانیەکی. بەفر بارین ئەی لەم بەفرە باریوە زەوی یەک پارچە زیوە نە بەر دیارە نە درەخت نە هەورازی بەرز و سەخت هەمووی لە بەفرا کپە بێ سروێ و بێ چپە منداڵان دێ یاری کەن جێ یاریمان دیاری کەن دێ گورج ببنە دوو بەرە هێمن ڕاکە هێرش بەرە هیوا تۆپەڵە خڕکە گوێی ڕزگاری پێ سڕکە. ئەوە لە بۆ گوێی ڕزگارت سڕ کردوە وەڵا عەمەلیاتیان لە بۆ نوسیوە. جا خۆشەویستان ئەزیزانەوە دیارە ئەو تەلەبە چاوگەشەن لەکنن بۆ خۆت دەزانی هەفتەی داهاتوو یان دەکەوینە ناو ئیمتیحانان ونەبوو؟ بەڵێ. جا دەبێ چ بکەین؟ سەعی بکەین. ئا نابێ کاتی بەفیڕۆ بدەین ونەبوو؟ بەڵێ. نابێ کاتی خۆمان بەفیڕۆ بدەین نابێ تەماشا ئەڵقان بکەین نابێ تەماشا مونبایلان بکەین ونەبوو؟ بەڵێ. داوات چیە مەسەلەن لەو تەلەبانەی کە مەسەلەن تەماشا تەلەفیزوێنی دەکەن کاتی ئیمتیحانان؟ دەبێ سەعی بکەن و کاتی تەلەفزیۆنیش هەیە بەڵام کەم دەبێ سەیری کەن. ئەی ئافەرم پێت خۆشە ببیە دختەر؟ نا وەڵا مامۆستا. مامۆستا ئی ئەلفوبێیان؟ نا وەرزش. وەرزش ئای جەفەرە جاوە زانی چۆنا پورە بەس ئێمەش دەبێ بانکێک بووێ مامۆستای وەرزش ئەها تەمریناتی پێ بکەی باشە؟ دە باشە من بەخوای گەورە دەست پورە سڵان ئەمنەوە ڕۆیشتم خوا عافیز دە شێوان تێکەن شێوان. کوا کێ هەمە وەرە کوڕە جوان وەرە کە من وەرە وەرە با وەرە بە وەرە گیان وەرە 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 ماچێکیشم دێ وەرە ئافەرم دەی گۆرانێکشم بۆ بڵێ تو پۆلی چەندی؟ چوار. حەینی چوار؟ بەڵێ. لێ مێژە پۆلی چواری؟ نەوەڵا. لێ دە باشە دە گۆرانێکم بۆ بڵێ. سمۆرەیەک هاوڕێمە لەناو پۆلیشدا پێمە زۆر وریا ئەو بچووکە خنجیلە و ئێسک سووکە پێمان دەڵێ وریا بن لە دەرسا زۆر ئازا بن هەر جارە بە بابەتی جوان فێرمان دەکا بیدێ ئای ئافەرین. بەلاسە چەند بچووکە هێندە کارە و چاپووکە سوپاس بۆ تۆ هاوڕێ ژیان خۆشمان دەوێ وەک چاومان. ئا ئافەرین ئەوە لە کوێ تێدەکەن؟ ئا قەدر ناکا دەی بابە تێکەن ئاگا لە گۆشتەکەی بێ پەشێ ناکا پیاوی چابن بەخوا نادرە قەڵەوم هێناوە دەوێ بە تەشتانی بۆ ڕۆکەن. وەرە کاکە وەرە دەگەڵی تا بدەێ وەرە دەگەڵی تا بدەێ دەی دەی بابم دەی پیاوی چا بن ئاگاو لە تێشتەکەی بێ کەمی تێکەن سینیان بێنە شاناز سەرت لە قوڕێ نادەم شاناز کوانێ چۆ کوێ وەرە کاکە وەرە شێوەکەی تێکە دەبێنە لەوی دانە دەی پاڵ وێرە با پاڵ وێرەدا وێرە با پاڵ وێرەدا کاکە من جەڵی بێنە ئێرە با پاڵ وێرەدا دەی دەی چاوی من دەی لەسەرە خۆ تێکەن بسم الله تێدا بکەن. بسم اللە الرحمن الرحیم ئیشەڵڵا بەشێ دەکا دەکا جا کاکە ئەوەتا فەقێت دیوە 80 ماڵی تێگەیاندوە 80 ماڵ وەڵا خۆ سێ چوار مەنزڵی دیکەشن لێ ناون وەرن وەرن دەوەرن ئێی ئێستا بۆ ناتێکن وەرە شێوەکە سار بۆ میوان خەجاڵەتن دەبن بە جاتێ خۆی تێکە تێکەن دەبەر چاوانم روم دەی فاتم وەرە شلەکەی تێکە نازدار نازدار ئێی بێنە دەی تێکەن تێکەن خاتون کوای تێکەن مەنجەلەکان دەی ئاف دەی گەرم نییە وا ناوە دەی دای بابە دەی دای تێکەن بەخوای ئەمە تێ دەکەم بێنە بێنە شلەکەی من تێ دەکەم ها بێنە بێنە بسم الله الرحمن وەرە کاکە وەرە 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 بێنە بسم الله الرحمن الرحیم تخوا بسم الله بکەن تخوا بسم الله بکەن بەرەکەتی دەکەویتێ بسم الله الرحمن الرحیم بسم الله الرحمن الرحیم حای بینیە نیە دەبێ کەن دەبێ ماڵ و خەرانە بێرە والله ئا قەوەت بۆ قەیسیان غازاتت دەگەڵی هەیە فاسۆلیاکە خۆ وڵاتی نا عەسەر قەیسیانیش تێ دەکەم ماڵ و خەرانە بێرە وڵ ئاگا و لێ بێ دەست دەستت دەلەرزنە تو کوڕات و بسم الله الرحمن الرحیم ئەرێ ئاو تەماتەکەی باحەیە فاتم ئیدەی کوێیە خۆماڵیە تخوا بەراستە ئای هاوارت دە منجاوە تەماتی خۆوەڵاتی بێ وەڵا کابرا بیخوا هەموو ڕۆژێ غار دەدا بۆی بنگردەی دەڵێن هەموو ڕۆژێ مەبێ قەیسی بێنە قەیسیان باتێکم قەدە نای هەوێ نابێنە بێ چێ بێنە بێ شەر خوارد نەخواردن ماڵ و خەران یاخوا دیمەینە بێنە مەنجەڵان والله قەیسیەکی لە بۆ لێ ناوی حەینی دەڵێ تەمەرنگە ها ئۆهۆ چەندی خۆشە چاو بەسە بەس بەسە بەس خۆ بەشی نادرە قەڵەوی ناکا هوە خاتون ئەی کشمیشان تێکە خاتون ئەی هاوارت لە من ها. کوا قاپی دەدی مێ هێندێکی شتێکم لیمۆ لیمۆت داناون کوا برنجەکە گۆشتەکەی بە پێ خۆتێکەن هەمووی لە پێش عەسەنی دامەنی بەخوا هەروا دەکەی شتێ دەنار کشمیشان تێکە سەر و لە قوڕێ نادەم عەیبدار دەبین وەڵڵاهی بێنە بێ داینێدا گۆشتی لە قاپی گەورەکە خاتونی خاتون کوا بێنە گۆشتی لە قاپی گەورە بێنە گەورە مەکە مەکە لە فراوانە بەس ناکا بەس بسم الله بکەن دەی بابا نانی هەورامی داناوە عەسان ئێ چاکە چاکە خاتون وەرە دەی کشمیشانی وێ دە کشمیشان ها ها بڕۆ بۆ سەربانی بڕۆ بۆ سەربانی قاپان بەرە قاپان دێ وەس وەسا لە پێش دانوی تێدا ناوی باشە سوورە تو تۆ لە کوێی وەسا مەجەلە تاو دێ مەجەلە بێنە بزانە چیان دێ بڕۆ برنجی دانێ برنجی سەر لە قوڕێ نادێ تێکە دەی تێکە تێ ماڵ خاتون دەی گۆشتی خاتون ئەوە مەبە ئەوە نابێ یەک یەک یا نابێ نا یەک لێمان دەڕێژن وەرە لە تەسویر گەرە وەرە وانە بەرە. نا نا لێ گەڕ کاکە وەلاکەوە لێ وەلاکەوە لێ وەلاکەوە لێ بڕۆ دانیشن دا. بەژنی جوان و ڕێک و پێچی دایدەنێم لەسەر تەختێکی نایەڵم بڕوا مانجێکی بەو شارەی نادەم چاوێکی میوانی من بێ یاڕەبی میوانی من بێ لادا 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 توغدا لادا بۆ ماڵی ئێمە جوانە هەر لە تۆ جوانە ئەو گوڵ و گوارە و خەزێمە. بەژنی جوان و ناسک و نەرمی چاوی ڕەش و خوێنی گەرمی هات و چوون و حەیا و شەرمی بە کوردی باندێ جێگەرمی میوانی من بێ یاڕەبی میوانی من بێ لادا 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 توغدا لادا بۆ ماڵی ئێمە جوانە هەر لە تۆ جوانە ئەو گوڵ و گوارە و خەزێمە. ئامینە خە کوڕە ڕاوەسێ پوری خۆم بە زاتی خۆی بینە لەگە بۆ خۆیان وێنە ما بێنە چۆن دێڵم عەزیەتی خۆی کوا وەرە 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 چۆنی کاکی باش باشی. حاڵت چۆنە خێر بێ سەر والله چاو. داکم سەلامی لێ دەکردی دەی خوا بەخێر بێ سەر گەشتێ بنگردی چاو. خێر جارێ بێ. پێش هێمان هەڵۆ ماڵە بازی ئامینێ بەخێر بێ وازت سەر چۆنە چاو. وەڵا باشین چاکێ دەو کوڕەکە لە کوێن وەڵا لە کن مەڕین و لە ئێ. ماڵێن و دەزانم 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 هەتوو دەزانی چ بکە بەڵێ. هەڕۆ مەڕەکان بەردە هەڕۆ مەڕەکان وانەکان بەردە جا بەرخەکان بەردە بەرە بێ دەرکە کێوەکە ئاگات لە خۆ دەبەرن نەدەنەوە وریامی وەرە وەرە وریامی بەڵێ بەڵێ حاڵت چۆنە؟ وەڵا باشی لەگەڵ مەڕ و ماڵاتی چۆنی؟ وەڵا شکر باشێ باشی ودەوە کچۆڵەکە لەکوێ بۆ یارمەتیان نەداوی؟ وەڵای ئەویش یارمەتیم دەدەن خوا بەڕاستە ئەرێ وەڵا. بیستم کیان نەخۆشی وەڵا تۆزێ ئەو ئەوە ڕۆناکەوە کوێت دێشی؟ کوڕە جار بڵێم کوێ وەڵا ئیشی ماندوت بێ ئەرێ وەڵا ماندووین بە مەڕ و کاکە ماڵ. وەڵای کابرا مەڕدار بێ زیندەواری هەبێ بە زاتی خوای بە زەحمەت وەڵا باوکم بە زەحمەت. وەنە بۆ؟ ئەرێ وەڵا ئەدێوە کوا ئەوە تازە بوو ئەوە بەڵێ چەند دەبێ بۆ چەند وەڵا ئەوە سێ ڕۆژە خوا بەڕاستەوە لە بۆ شیری با دەکا بەڵێ ئێ حاڵ چۆنە وەڵا باشین یە باشە کە بە فرەستورەکە باری مەڕ هەر داکرد بوو یان برد بۆ شاخیش وەڵا جا مەڕە لە ماڵێ لەوەڕ کەمە لە ئەوە کێوێ جویان زیاتر دەدەن یان کاو جوی پێکەوە وەڵا جاک زرە و جۆیە و ئێ. ئەرێ وەڵا ئەدێ کوڕەکە کیت دەگەڵ ماوە؟ کوڕەکەم لەگەڵن لەگەڵ هیچیان ژنیان نەهێنا. بۆ ژنت بۆ نەخواستوونە مەسەلە کەسێ وەختیان نەهاتووە؟ جارێ ماویانە. کێ هەیە ماویەتی خۆ کوڕە گەورەکەت؟ بەڵێ. کوڕە گەورەکە ئەدێ لە کوێ؟ ئیشەڵا لە کن مەڕیە. ئەدێ کێ هەیە دەخوێنی؟ وەڵا ئارامە. ئارامە؟ ئەدێ بۆتە چی ئارام؟ لە زانکۆیە؟ نەوەڵا. دێ؟ لە مەکتەبێ لە پۆلی چوارە لە چواری بەڵێ. وەرە لا وەرە. دا باشە شتێکی دیکە؟ بەڵێ. باشە هیوا جۆ بە جۆ گرانیەکە هیوا گران بێ زۆر و ناچی؟ جا چ بکەی دەبێ بۆی بکڕم. وەرە ولا وەرە ولا. دەڵێ ماڵات پارەی دەکا و لێی ناترسێ شتی وایە؟ وەرە وەرە. ئیشەڵڵا. ئێ. بەڵێ. حاڵ چۆنە دەگەڵ خزماتی چۆنن؟ وەڵا باشن لە خوای وەرە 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 وەرە. ئەدێ باشەوە ئەگە باران دەباری. دەی بابە دەی دەبەر چاوانت لە بۆیان بێنەوە چاوی من. ئەوەی کێیە خوا کوڕە؟ ئی منە. تخوا بەراستە خوا لێت نەسێنێ لە بۆ ژنەی لە بۆ نایانی؟ بۆی دێنم ئیشەڵڵا. کەسی چاک لێ هەڵنەکەوتوە؟ ئیشەڵڵا دێنێ بە قسمەت دەی بێ. ئیشەڵڵا هۆ ڕەمە. ئیشەڵڵا. وەڵا کاکە وە کوڕی چاکە جا وا ڕمبازیش دەڵێن ڕمبازی چاک دەزانی ئەسپ بە شوانێ فەوتاون دەناوە بۆ ئەم ئەوە لە بۆیە دەدانی هەموو دیارن کچی یەک کچەیە. بە شوانێ فەوتاوە. تخوا بەراستە. ئەرێ وەڵا. باشەوە ئەمن دەترسم لەبەر شوانیەکەی ژنەی بۆ نەیەنن بابی دەڵێن زۆری بەتەماعە دەڵێ هەتا نەبنە 45 ساڵ ژنیان لە بۆ نانم شوانیان پێ دەکا. بە قسمەت بێ بۆیان دێنین ئیشەڵا. ئەرێ وەڵا. باشە مەڕ و ماڵاتیش بە زەحمەت نیە زۆر؟ بەرێ وەڵا زۆر بە زەحمەتە. جا چ بکەیت کە ساباتە شکەمانیا هەر مەڕەکەی. منداڵەکەش دەچن بە دوو دەکەون ناگەڕن لە دەرک و کۆڵانان بۆ خۆیان دەچنە کن مەڕی خۆیان. وەڵاهی پێم خۆشە. ئەدێ شتێکی دیکە مەسەلەن ئەگەر قوربانی دێ قوربانی جەژنی قوربانێ قوربانی دەکەن؟ ئەی چۆن؟ ئارێ وەڵا شکور هەموو ساڵە دوو سێ سەران دەکەین. بە قوربانیش هەر زیاد دەکا. ئارێ وەڵا. مەسەلەن لێرە ئەگەر قوربانی دەکرێ خەڵک خێر و خێراتی زۆر دەکا. ئارێ وەڵا زۆر هەموو ماڵە دوو سێیان دەکەن ماڵاتی. ئەی ئەگەر مەسەلەن کابرا نەیبێ دەکڕی؟ دەکڕێ دەکڕێ. الحمدللە. باشە وا ناحیەی بنگردی هەموو خزمن یان؟ خزمە و بێگانەشی تێدایە خزمە و ئەرێ. ئەرێ سەردانی دە خزمان دەکەی بڵێ پێت دەکرێ لەبەر مەڕ و ماڵاتی؟ دەبێ بچی ئەدی چی. ئەدێ میوانت زوو زوو دێن یان درەنگ درەنگ؟ وەڵا شکور هەمانن میوان. الحمدللە بۆ میوانان چۆنن؟ وەڵا شکور زۆر باشن پێمان خۆشە هەموو دەمێ میوانمان بێ. ئەمن ئەمن فەقێ لە مزگەوتیان باس دەکرد دەیانگوت وەڵا لە بۆ میوانان شتی وا هەر نیە هیچ نیە. هەر نانی بەبێ میوانی پێ ناخورێ. جا خۆ ڕەنگی دیارە. خۆ نەشم دیوە وەڵاهی هەر شتێکی لە ژوورێ شک بەرێ تەلەفون بۆ برادەرێکی دەکا دەڵێ وەرە. تخوا تخوا. ئەدێ لە بۆ توڕەبوونێ چۆنە؟ باشە. ئارێ وەڵا. ڕاهاتوە؟ زۆر باشە. لەگەڵ ماڵاتەکەی؟ ئارێ وەڵا. توڕە نابێ پێیان خۆ مەسەلەن نەگەت فاقیان نەدەی؟ نا وەڵا بۆ خۆمان ئەرۆ هەوڵ دەدەین. ئەدێ وانەیە مەسەلەن ئەوە کوا سوورە ماسیەکە ئەوەتا ئەوەتا ئەوەتا. باشە ئێستا ئەوە پێی دەلێن چا ئەوە. ئەوە ئێرانی. ئێرانی ئێ. بەرخی ئێرانی مەڕی ئێرانیە. باشە لە بەرخاندا بەرخی ڕەش جوانترانی مەسەلەن ئەو ڕەنگە. وەڵای جا بە کەسەی وایە ڕەشی پێ جوانی وایە سپی پێ جوانە. ئارێ وەڵا. باشە وە هاوینان بە زەحمەتتر نیە لە زستانان؟ وەڵا هەموو فەسڵان بە زەحمەتە بڵام چ بکەی ئەگە قەلبت ساغ بێ و دەستت هەبێ زۆر ڕزقێکی. ئێ ڕزقێکی چۆنە؟ حەڵاڵ و زەڵاڵ و ئەرێ وەڵا. ئەدێ باشە ئەو مەڕەو بۆ دێرە کردوون؟ مەسەلەن جا ئەوە کزن گێڕاوماننەوە. کزن؟ بەڵێ لە ماڵە چاتریان خزمەت دەکەین. ئێوە چیان دەدەنێ؟ جۆ و کا و. بۆ تاقەتی ڕۆییان دان بینە قەرسیلی و. ئەها بەو دوویدا قەرسیلە. بەڵێ. ئەها قەرسیلە. دێ باشە ئێستا شتێکی دیکە ئەگەر باران و بەفر دەباری ئەوە ئەو ئەوە هەری وە ئاوەڵە دەبێ؟ ئا قەیدێ ناکە کێشەی نیە مەڕ. کێشەی نیە مەڕ. سەرمای نابێ. سەرمای نابێ. نا وەڵا نا. ئەدێ باشە ئێستا وە ئەگەر داو کردوونە لە بۆ ئەوەی کە قەڵەو ببنەوە؟ بەڵێ کزن لە دوو مەڕی ناڕۆن کێوەکە لەوەڕی کەمە. بۆ وا کز بوونەوانە؟ جا کز دەبێ لەوەڕ لە کێوی کەمە لە ماڵێش هەروەن خزمەت دەکرێت جۆ گرانە و. جۆ گرانە. ئارێ وەڵا. ئەدێ مەسەلەن ئەوساڵ بەر و بۆ دەرد و بەڵای چۆن بووە؟ وەڵای ئەوساڵ مە زۆرمان مردن. توخوا باشە. ئارێ وەڵا مەڕمان دەمرن بەرخمان دەمرن. باشە ئیشی چە چ دەردێکە وا؟ وەڵای جا تێی ناگەم. نەچوونە بەیتەریەی؟ بەرێ وەڵا ئەنواع دەرزی و ئەنواع عیلاجی بۆ بەکارێناوە بڵان ئەوە دەشمرن. ئارێ وەڵا. ئێ خوای گەورە ئیشەڵا لای کوڕە خوای گەورە چەندی بە قسمەت بوو. هەر وا هەر چاو لە کەرەمی خوای گەورە بێ. جا من بەجێو دێڵم ئەتوو مایکەکەی ئەو من دەوە. تخوا تخوا سەلامان لە فەقێی کە و چاوی ماچ دەکەم ئەوە دەچمە جەماعەتێ باشە تخوا سەلامانی پێ بگەیەنە بە کوڕەکان بە هەمان ئەدە کچۆڵەکەت کی دەگەڵ ماوە؟ وەڵا کچۆڵەکە دوو. چەند کچۆڵەتن؟ چوار. دویان مێردیان کردووە؟ ئای بۆ زاوان چۆنێ خۆشت دەوێن؟ وەڵا جارێ ئێکیان ئەو پێنجشەمەی دەی بە ئیشەڵا. ئای خوای ئەوە گەورە، کەمتر خوای هاتووە گەورە. ئەوی دیش وەڵا وەک کچەکەی خۆشم دەوێ. خوا مەراسە. ئارێ وەڵا شوکر جا من باشە. شتێکی دیکە داکم داکم زاوای هەر خۆش ناوێن وەڵڵاهی خالی دەکنێ وەڵای پێمان هەر کەسێ خۆشیان چاک ناوێ. بێ دەبێ فەرقی نەبێ لەگەڵ کچەکەی. خوا ئەنە ونە بۆ بوو بەرێ ئەی چی وەڵا. تۆ کچەکەت گەر خۆش بێ دەبێ ئەویشت خۆش بێ. وەڵڵاهی دنا من ماڵە خەزوورم هەیە لە داک و بابانم چاترن ئەوەندەم خۆش دەوێ جارێ من ژن خوشکەکەم هەیە بەڵێ. جێی خەسوێی گرتۆتەوە جێی مامی گرتۆتەوە دەبەر چاوانی مرم نی بیرە خانە دێ وەڵڵا ئیشت نییە ئەوە دەچم خزمان بەسەر دەکەمەوە دەبێ ماڵەوانێکی لێ بن پورە بەسێ لەوێ نا تخوا تخوا لەگەڵیان چۆنی؟ وەڵا زۆر باشم لە خوای گیابرژی وە پشتیوان لە بۆ دەبەی؟ ئیشەڵڵا پێم خۆشە دە باشە باشە خوا عافیت. بەژنی جوان و نەرم و ناسک هاتوو چۆ باوێنەی ئاسک پڕ لە بازن قۆڵ و باسک پشتێن شێلەی کراس کەسک میوانی من بێ یاڕەبی میوانی من بێ لالا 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 توغدا لالا بۆ ماڵی ئێمە جوانە هەر لە تۆ جوانە ئەو گوڵ و گوارە و خەزێمە. وەرە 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 وەکو کێ تو کوڕە حەسەنی خۆن باوان ئەوە توی لێرە ئای ئای سەلامون عەلێکم ئەحواڵت چۆنە چاشی پێم زەرەتی سعت و گوزەرانت چۆنە وەڵا باش. باشە وەرە مێ ئەسپ سواری بەڵێ. چەند دەبێ؟ وەڵا دەوری 3-4 ساڵ دەبێ. 3-4 ساڵە ئەو بەسەر دووە خاڵان چوویەوە هیوا بەخیرەتی ونە بۆ کێ خاڵت خۆش دەوێ؟ وەڵا جا هەموویان. ئاخر کێ دەی بە ناویان بێنە هەمان؟ محەممەد. ئەوە محەممەد ئەوە یەک. عەبدولڕەحمان. عەبدولڕەحمان ئەوە دوو. یاقوب. یاقوب ئەوە سێ. تەواو. چۆن لە دوای یاقوبی؟ هەرەو سیقلن. توخوا بەڕاستە؟ بەڵێ. دێوەنێ ئەمیش ئەوە تاکەڵی گەورە. قاڵە قارن دەیە چۆن؟ نام ناسیەوە؟ بەیچۆن نان ناسم. چاوت لێیە. خۆشەویستان لەوانەیە بە منداڵی 3-4 دۆلکە شیرم دابنێ چۆن؟ وەختێکە تارەی لێرە دەدا دێتە باڵە مەدا نەبوویە تو؟ بەرێ وەڵا. من نەبووە؟ دێوە پۆلی چەندی؟ پۆلی چوار. تخوا لە مێژە؟ بەڵێ سێ ساڵە. سێ ساڵە؟ وەڵڵای کوری کاک فەقی نییە تو؟ بەڵێ. چەند دەبێ کوری کاک فەقی؟ وەڵا زانازە. چۆن نازانی؟ عومرت چەندە عومر؟ 13 ساڵم. کاکە پێی مەڵێنەوە ئەی 13 ساڵی پۆلی چەندی؟ پۆلی چوار. جا دەڵێن چی؟ وەڵڵای دەڵێن ماشێنت لە زاری خۆشە شتی وا هەیە؟ بەڵێ. ماشێنت لە زاری خۆشە؟ بەڵێ. تخوا بەڕاستە؟ پیوازی دەگەڵ بن یان تەڕە پیوازی؟ نا وەڵا. تەڕە پیوازی دەگەڵ بن؟ نا. دە باشە باشە وانیە کە با بە وا بڕۆین. ڕاوەستێ لەسەرە خۆی لێ خوڕا. دە بڕۆین. بەژنی جوان و باڵای بەرزی هاتوو چوون و شێوە و تەرزی لەملی هاڵان بسک و کەزی سەر و گەردن ئەڵقە و دەرزی میوانی من بێ یاڕەبی میوانی من بێ لالا لادا لادا توغدا لادا بۆ ماڵی ئێمە جوانە هەر لە تۆ جوانە ئەو گوڵ و گوارە و غەزێمە. خۆشەویستان ئەزیزان ئەو چەلەش کۆتایی بە بەرنامەی ژیانی جاران دێنم لە ناحیەی بنگرد خزمەم هەموو بەسەر کردوونەوە ئیدی بۆ خۆم دەزانن هەموو شتەک سەرەتای هەیە و کۆتایشی هەیە بۆ خۆم دەزانن خانندە لە ماڵی چاوەڕێ دەکەن ئەمیش ماڵ و منداڵم هەیە دەمەوێت کۆتایی بە بەرنامەی ژیانی جاران بێنم تا بەرنامەیەکی دیکە و گوندێکی دیکە بەخوای گەورەو دەسپێرم ئەمانەتێ خوای گەورەو دەکەم دەخوا عافیز. بەژنی جوان و قەد و باڵا هات و چۆ پەروەردە خاڵا چاوی جوانە و لێوی ئاڵا مەمکی وێ.